ناوەندی خەباتی کرێکاری و جەماوەری لە بەیانامەیەکدا ڕایدەگەیەنێتە ئەگەر دەسەڵدەران بەدەمخوا سوداوەکارەکانی هاوڵاتەنەوەنێن ئەوە ڕۆژی 25 ئەیلوول کە دیاریکراوە بۆ ئەنجامدانی ڕەفراندۆم لە جیاتی ڕۆیشتن بۆ سندوقەکانی دەنگدان ئەو ڕۆژە بەمانگرتن و خۆپیشاندان وەڵامی سیناریۆکانی دەسەڵات دەدەرەوە. ئەم دەسەڵاتەی سەرمایەدارانی کوردستان ئێستا کەوتونەتە دەهۆڵکوتنی ڕیفراندۆم و باسی جیابوونەوەی سەربەخۆیی کوردستان دەکەن. وەک ئەوەی ئێمە بووبێتین دەستمان گرتبێت لە دیاریکردن و بڕیاری چارەی خۆ نووسین، ئێمە دوودڵ ببێتین لەم پێناوەدا یان فیدایی بە خوێن و سەر و ماڵمان بکەین. ئەمە گاڵتەجارڕیە بۆ دەسەڵاتێک لە هەمووی مێژووی سیاسی و چەکدارییان لە شاخ و دەسەڵاتیان لە شاردا ئێمەیان وەک بارمتەی هەموو پرسەکان داناوە، وەک بارتەقای سەرمایەی دەسەڵاتی خوێنی ئێمە و نەوەکانی پێش ئێستا داهاتوش دەکەنە چەکی هەڕەشە و نانەوەی جەنگێکی بێمانای نەتەوەپەرستی کە سەدان ساڵە ئێمە بەناحەق لەگەڵ نەوەکانی تری میلیەتانی ناوچەکەدا بەیەک بەکوش دەدەن لە پێناو بەرژەوەندی سیاسی و ئابووری و چاوچنۆکی چینایەتی خۆیان و ئاخە ئیمپریالیستەکانیان.